داگیرکاری تورکیا ئێمە نزیکەی 150 سیاسەتمەدار پشتیوانانی مافی مرۆڤ ڕۆژنامە نووسان ئاکادمیان ئەندامانی پەرلەمان چالاکوانانی سیاسی ژینگە پارێزان و فێمینیستان لە هەموو ئەوروپا و جیهان و کوردستان زۆر بەوردی و نزیکی چاودێری دەرەنجامی گەشەسەند ترسناکەکانی ئەم دوایە هێرشەکانی تورکیا بۆ سەرخاکی باشووری کوردستان دەکەین کە لە 24/3/2021 چرتر بوونەتەوە لەبەرەوە ئەمڕۆ ئێمە لە هەولێر کۆبووینەتەوە و بڕیارماندا دەنگی خۆمان بەرز بکەینەوە زۆر لە ڕێکخراو و کەسایەتی تر کە ئەمڕۆ نەیانتوانیوە ئامادە بن لێرە لەبەر هۆکاری جیاواز پشتیوانی و سۆلیدارەتی خۆیان بۆ ئەم بانگەوازە ئێمە لەسەر ئاستی نێودەوڵەتی پێوە هەستاوین بۆ بەرگریکردن لە کوردستان دووپات کردووەتەوە هەر لەبەر ئەوە بەدەنگێکی یەکگرتو و مڕاڵێکی ڕوون دەمانەوێت بە یەک دەنگ و بەڕەوانی ئیدانەی بەردەوامی هێرشە سەربازیەکانی تورکیا بۆ سەرخاکی باشووری کوردستان بکەین شان بە شانی خەڵکی باشووری کوردستان و هێزی بەرگریکاری کوردستان بۆ پاراستنی نیشتمانەکەیان ڕادەوەستین لە مانگی گوڵانی ئەم ساڵەوە دەوڵەتی تورکیا دەستی کردووە بە کەمپینێکی سەربازی تازە بێشمار و بەرفراوان لە ناوچەکانی مەتینا زاپ و ئاواشین شەڕێکی زۆر خەست لەو ناوچانە بەردەوامی هەیە و گەریلای کوردستانیش زۆر بەتوندی وەڵامی ئەو داگیرکاریە نایاسایە دەدەنەوە ئەم هێرشە داگیرکاریە نەک هەر گەریلای کوردستان بەڵکو هەموو دەستکەوتەکانی خەڵکی کوردیان کردوەتە ئامانج و دەیانەوێت باشووری کوردستان داگیر بکەن لە ئێستادا وەڵامدانەوە لە دژی ئەم داگیرکاری لە ئاستی نێودەوڵەتیدا بەداخەوە بێدەنگی لێکراوە بە هەلوەرگرتن لەم بێدەنگیە دەوڵەتی تورکیا پلانی خۆی خستووەتە گەر بۆ داگیرکردنی ڕۆژاوا و باشووری کوردستان لە جێبەجێکردنیدا دەوڵەتی تورکیا بەردەوامە لە تاوانی پاکتاوی ڕەگەزی ئەو ناوچە بەرفراوانەی کە بە درێژایی 1400 کیلۆمەترە لە باکووری ڕۆژاوای سووریاوە تا دەگات دەستوورەکانی عێراق و ئێران لە هەمان کاتدا تورکیا بە بەکارهێنانی فڕۆکەی بێفڕۆکەوان شەڕی لە دژی پەنابەرانی کامپی مەخمور هەڵگیر ساندووە کە پێشلکاریکی بەرچاوی یاسای نێودەوڵەتیەکانە پەیوەست بەم سیاسەتە پاکتاوی ڕەگەزیە تورکیا دەیەوێت ناوچەی شنگال خاکی ئێزدیان چۆڵ بکات هەر بۆ یەش دەیەوێت ئەوە بەدەست بهێنرێت کە داعش نەیتوانیوە جێبەجێ بکات لە هاوینی 2012دا کورد لە ڕۆژاوا و باکووری سووریا دەست لە ناو دەست لەگەڵ کۆمەلگای عەرەب و ئاسووری و تورکمان و ئەرمەنیەکانی ئەو ناوچانە ئیش بە یەکەوە دەکەن بە جۆرێک کە پێشوایی شۆڕشێکیان کرد بۆ دامەزراندنی خۆ بەڕێوبەریەکی سەربەخۆ کە هەم دیموکراسیە و هەم پێگەی ژنان بەهێز دەکات لە وەڵامدانەوەدا تورکیا میلیشیا جیهادیەکانی بەکاردەهێنێت بۆ لێدانی ڕاستەوە خۆی ئەم ناوچانەی ڕۆژاوا بە ئەفرین و ئەعزاز و جەرابلس و سەرەکانی و گرێسپیەوە بەو هیوایە ئەو دەستکەوتانەی بە پێشنگایەتی ژنان هاتوونەتە بەردەست لە ناو بەرێت لە بەردەوامی ئەم داگیرکاریدا تورکیا لە جێبەجێکردنی نەخشەی گۆڕینی دیموکرافی ناوچەکەیە لە ڕێگای دەستدرێژی ڕەگەزی بەکۆی لەکردنی ژنان هۆکاری دەرکردنی بە زۆری دانیشتوانی کورد و خەڵکانی تری ناوچەکە بۆ بەدەستهێنانی ئەو ستراتیژیەیە کە تورکیا دارشتووە بە تورککردن و لکاندنی ئەو ناوچانە بە خاکی تورکیاوە ئەم کێشانە سنووردار نەکراون بۆ دەرەوەی وڵاتەکە بەڵکو لە ڕاستیدا نمونەکانی ئەم دوایە ئەردۆگان بەڵکو لە هەوڵی بێ وچان لە دژی دەستکەوتە سیاسی و کۆمەڵایەتیەکانی کورد لە ناو تورکیاوە سەرچاوەی گرتووە کە ئەمە ڕوونتر دیارە لە هەوڵدان بۆ داخستنی پارتی دیموکراتیکی گەلان هەدەپا ئەمە هەنگاوێکی دواییە لە ماوەی دوور و درێژی ساڵانی ڕابردووە کەمپینێکی بەردەوامی لە دژی هەدەپە بەرپای کردووە ئەو ڕێکخراوەی کە بریتی لە هاوپەیمانیەتیەکی پێشکەوتوخوازی کوردان و تورک و پارت و ڕێکخراوی و کەسایەتی جیاواز ئەو کەمپینە ئەردۆگان بۆتە هۆی زیندانی کردنی زیاتر لە 10000 ئەندامی هەدەفە بەداخەوە حکوومەتی هەرێمی کوردستان و حکوومەتی عێراق هیچیان هیچی وەهایان نەکردووە کە هەوڵەکانی ئەم لەشکێر کێشیانەی تورکیا بوەستێنن بەتایبەتی زۆر بێهیوایی کاتێک دەبینین بەرپرسانی پارتی دیموکراتی کوردستان هەوڵی بە شەڕی کردنی داگیرکاری تورکیا دەدەن چەند ئەنقەرەفشاری ئابووری بکات پارتی دیموکرات نابێت ڕێگا بە خۆی بدات ببێتە بریکاری تورکیا چونکە دەرەنجامی ئەم شەڕە زۆر ترسناکە بۆ هەموو کوردستان و ناوچەکە بەگشتی جیهان پێویستە دان بنێت بەوەی تورکیا هەوڵ دەدات جینۆساید لە دژی خەڵکی کورد بەرپا بکات تەنها جوڵانەوەی بەرەنگاری خەڵکی کورد ڕێگری دەکات لە داگیرکردنی دەوڵەتی تورکیا و بۆ سەرخاکی کوردستان و لە ناوبردنی مافە سیاسیەکانی کورد ئەو بەرەنگاریە سەربازیە ناوچەکانی زاپ ئاواشین و مەتینا کوردستانی کردووە بە قەڵای بەرگری نەک تەنها بۆ کورد بەڵکو بۆ هەموو خەڵکانی تر لە ناوچەکە بەگشتی کە بەرەو ڕووی هێرشی داگیرکاری تورکیا بوونەتەوە بۆ بەدیهێنانی ئاواتی زیندووکردنەوەی ئیمپراتوریەتی عوسمانی بۆ ئەم مەبەستە ئەردۆگان سەرۆکی تورکیا ئارزووەکانی بۆ زیندووکردنەوەی ئیمپراتوریەتی لە ناوچووی عوسمانیەکان لە ڕێگای داگیرکردنەوەی ناوچە لە دەستووەکانی ئەو ئیمپراتوریەوە نەشاردووەتەوە هەر لەبەر ئەوە هاوشان بە هێرشە سەربازیەکان لە دژی کوردان لە سووریا و عێراق و تورکیا ئەردۆگان لە چەندین ململانێ ترەوە گلاوە لە ناوچەکە بۆ نمونە لیبیا ئارتساخ یەمەن نایجریا کۆماری نایجر چاد سودان سومال
لبنان پیوست بما نشو دیسان هرشکانی تی لدجن توکانی وک یونان و قبرس و ارمنیا و مصر و اماراتکانی یکرتوی عربی و فرانسا پیوست اوش بزارین کرجیمی اردوگان میجوی که دریجی پشتیوانی دارایی بو داعش و گروپ تون روا هاوشی وکانی داعش و بفرمی و نافرمی وک پروکسی بکاری اندهند بو بدی هنان و برو پیش برنی بر جواندیکانی ترکیا لدروی ولاتکی لماویم لبنانی امدوائی ارتزاخ و آذربایجان و ارمنیا و ترکیا اردوگان صدان کسی لجهادی پروکسیکانی لسوریا و بو پشتیوانی آذربایجان نارد و هروها او جهادی آنشی بو لیبیا نارد بو اوی بشتاریب کن لو جنگ دور و درجه یخی ولاتکی گرتوا هر بو ام آکارانه ترکیا بریتین لپیشل کردنی سروریکانی ولاتانی ترو هروها بلاو کردنوی جنگاور تریوستکانی لهمو جهان اردوگان زور باش لشوینی استراتیجی به هاوتای ترکیا گیشت و دیوید بکارهنانی بکاری بهند بو بدستینانی بر جواندیکانی دزانت سپاکی دوم لگوری دال ناتو داد دتوانای دایا ببیت زونی بفری پارزری ولاتانی رجاوا هر بویا ترکیا لجر دسلاتی او دا بردوام دا بید لحساب نکردن بو یاسا و رسانه و دولتیکان و پیشلکاریکانی مافی مروو بشیوی کی آشکراو سیستماتیکی لهمان کاتا ریکراوی ناتو نتوی گرتوکان و انجمن و یکیتی اروپا خویان بدن کردو و نایانوید بی بیستن بلام دبید مورال نک بر جوان جماعتی کان پالنری جیو استراتژیکی کمالگای نیو دولتی بید. ام جور سیاست او و به هلوستی لبرنگار بو نوید صلاتی رهای اردوگان و انجام دانی تاوانی شر زور کاری گرین رینیان هیو ریگبو کمپینی شرابی کانی ددنو خوش دکن. لایکی ترو امانیش بشوازیک بشتاری و برپرسن لمعامره ورانکاری بردوام. هر بویا کمپینی دست پیش خرانی نیو دولتی بو برگری لکردستان ندجی دای گیرکاری ترکیه را دگینین. بو وستانی بزوی هرشکانی ترکیه بو سرخایی کردستان و کشانوی هز سربازی کانی دولتی ترکیه و بکری گیراو اسلامی کانی ام دعوی کاری یعنی خوار و من هیا. یکم وستاندینی دای گیرکاری ترکیه گران کاری دیموکرافی ناوچهی ناسقام گیری کمپینی پاک تاوی را گزیل باشوری کردستان. وستاندینی وران کردنو خراب بکار هنانی سرشتی کردستان. واز لهاو کاری مادی و معنوی گروپ تروریستی کان و جنوسایدی کردان به هنرد. پشتیوانی بکن لخلقی کرد و حزب کردی کان و دامو دزگاو برنگاری گریلاو یک حلوی استیان هبه لدجی ترکیه. نخیر بو پروژه برفراوان کردنی خاکی ترکیه لپناو زندو کردنوی امپراتوریت عثمانی نوی لروشلاتی ناو راست و ناو چکانی روشلاتی دریای ناوین. زور سپاس.